سیستەمەکەی من سیستەم بەڕێوەبردنی کتێبخانەیە، واتە بەڕێوەبردنی کتێبخانەیەکی قوتابخانە یاخود پەیمانگایەکی ناحکومی. سیستەمەکە پێک دێت لە چەند بەشێک، بردنی کتێب لەلایەن قوتابی یاخود لەلایەن مامۆستا و هەروەها لە کۆگای کتێب کە پێویستە سەرپەرشتای کتێبخانە جۆری کتێب و ناوی کتێبەکە داخل بکات لەگەڵ عەدەدەکانی. لە بەشی بردنی کتێب ئەو زانیاریانە داخل دەکات کە پێویستە، واتە ناوی سانی قوتابی، ژمارە تەلەفۆن، باجەکەی، جۆری کتێبەکە کە چ جۆرێکە، واتە یان کۆدەکەی، و هەروەها پێویستە ڕۆژەکەی بۆ دابنێ کە پێویستە لە چ ڕۆژێک بیگەڕێنێتەوە. ئەگەر هاتوو ماوەکەی تەواو بوو، ڕاستەوخۆ سەرپەرشتاری کتێبخانەکە ئاگادار ئەکرێتەوە کە پێویستە ئەو قوتابیە کتێبەکە بگەڕێنێتەوە و نەیگەڕاندوێتەوە. هەروەها پێکهاتووە لە بەشی هەژمارەکان، بەڕێوبەر دەتوانێت بەشی هەژمار زیاد بکات بۆ خۆی یاخود سەرپەرشتاری کتێبخانەکە کە بریتر لە مامۆستا، و هەروەها بەشی مامۆستا و بەشی بەڕێوبەر جیاکراتەوە. مامۆستاکان ناتوان هەموو بەشەکان بەکاربهێنن، هەروەها بەڕێوبەر دەتوانێت بەشی بردن و هێنانی قوتابی ببینێت کە قوتابی چ کتێبێکی بردووە و هێناویتەوە، هەروەها نووسەر و وەرگێڕەکان. من قوتابی شاخەوان لە پەیمانگای زارا قۆناغی سێ بەشی کۆمپیوتەر هەستاوم بە دروستکردنی بەرنامەیەک convert کردنی نووسین، واتە هەر تێکستێکت بنووسیت بە شێوەی ئەم تێکست هەڵدەستێ، ئەم بەرنامە هەڵدەستێ تێکستەکە دەگۆڕیت بە شێوەی کۆد. بە شێوەی کۆد بۆ نمونە تۆ لەگەڵ هاوڕێیەکت نامەگۆڕینەوە ئەکەی بە واستەی ئەم بەرنامەیە، لە ڕێگەی ئەم بەرنامەیەوە هەر نامەیەکت لۆ هاوڕێکەت ئەنێری، نامەکە پەیامەکەت بە نووسی ناگا، بە شێوەی کۆد لۆ هاوڕێکەت ئەنێری، هاوڕێکشت بە هەمان شێوە بە واسطەی ئەم بەرنامە ئەتوانی نووسینەکە لە لای خۆ بە هەمان شێوە دووبارە بە ئەسڵی بابەتەکەی پێ بکەیت. ئێمە وەک پەیمانگەی زاگرۆس ئەمڕۆ هەڵساین بە کردنەوە یەکەم فیستیڤاڵی زانستی کە تێیدا پێکهاتووە لە چەند بوارێک، یەک لەو بوارانە بواری کەمە تێدا بەشدارین بواری فیزیایە، ئەو بوارەش بابرێن پێکهاتووە لە چەند بەشە، یەک لە بەشەکان کەوا بەشی ئاگر بوو کەوا لە ڕێگەی ئاگرەوە توانین نمایشێکی جوان بکەین، ئەویش بە بەکارهێنانی غازی بیوتینە لە ناو ئاودا کە ئەویش بە بوونی زاهی و چەند مادەیەکی تر. واروها تێستکە نەبوو، ئەویش سەرچاوەی بەکارهێنانی سەرچاوەی DC بوو لەگەڵ AC کە ئەویش وەکو جیاوازی بابرین جیاوازی نێوان سەرچاوەی DC و AC. واروها تێستکە نەبوو، ئەویش یاریەکی فیزیاییە لە ڕێگەی سەرچاوەکی DC ەوە ئیش ئەکات. واروها تێستی کەشن هەیە کە ئەویش بابرین بە ڕێگەی هێزی لێکشاندنەوە دروستکردنی بارگەیە. بەرێ ئەمە وەکی زمانەوانی بەشی زمانەوانی لە پەیمانگای زاگرۆس ئەو بەشی ئێمەیە کە خۆ لە شتە فۆلکلۆریەکان ئەبینێتەوە، مەسەلەن ئەو شتانە کە پێشتر بەکار هاتوون هەم لە شتەکانی ژیانی ڕۆژانە و هەمیش جلوبەرگ. ئەوەی کە لێرە دانراوە دەبینین زۆر بە هەرە زۆری شتی قەدیمینە، مەسەلەن لەوانە لێرە کۆتکە، مەسینەیە، ئەو جێی دۆیە، لۆکزە، فانۆسە، شکەوی نانیە، تەلەفۆن و شتی قەدیمە، هەندێک شتی ئافرەتانەیە کە لێرە دانرایە، ئەوە هەموو شتی قەدیم و پێشتر کە بەکار هاتووە. Güzel.